مامۆستایانی بەڕێز لە دوای ئەوەی هەر مامۆستایەکی بەڕێز سیستمی کاد و هەگبە لە سیستمەکە تەواوی کرد باشتر وایە هەر یەکێک لە مامۆستاکان ئەو داتایانەی کە داخڵیان کردووە لە سیستمەکە لە ڕێگەی my portfolio کە هەمووی ئەبینین و هەروەها result ەکانی کادی H1 H2 ئەم دوو بە ئەم دوو با بڵێم package ە ئەم دوو فایلە باشتر وایە وێنەیەک لە کۆمپیوتەرەکەیا save کا بە PDF. هەر مامۆستایەکی بەڕێز زانیاری نییە کە چۆن بتوانێ داتاکانی بە PDF save بکا ئەوا لە ڕێگەی ئەم ڤیدیۆیەوە ئەتوانین چەند ڕێگەیەک هەیە بتوانین فایلەکانمان بە PDF save کەین بۆ ئەوەی لەلای خۆشمان بمێنێتەوە. سەرەتا لە دوای ئەوەی کە داخڵی سیستمەکەم بووم پاشان ئەمەوێت my portfolio save بکەم خەزنی کەم ئەگەر browser ی گووگڵ بەکار ئەهێنیت ئەگەر هەر مامۆسایەک browser ەکەی گووگڵ کرۆمە ئەتوانێت لە ڕێگەی مێنوەکانەوە بێتە سەر بەشی پرینت باشە و یاخود هەر لەسەر کیبۆردەکە ڕاستەوخۆ ئەتوانی پەنجە بنێی بە کۆنترۆڵ و P بە هەمان شێوە پرینتمان بۆ ئەکاتەوە. کە پرینتی کردەوە لێرە لەم بەشی destination ە جاری وا هەیە چەند بژاردەیەکمانیات هەیە بۆی هەر بیکەین بە PDF ئەگەر ئەدۆبی PDF بێ ئەگەر save as PDF بێ وە ئەگەر مایکرۆسۆفت print to PDF بێ هەر یەکێک لەمانە بێ ئاسایی ئەتوانێ بیکا بە PDF بۆ من یەکەمیان هەڵەبژێرم ئەدۆبی PDF پاشان لێرە لەم setting ە paper size ەکەم ئەگەر letter بێ باشتر وایە بیکەم بە A4 okay و هەروەها header ەکانی هەندێک جار هەیە لەوانەیە داتاکان ئاوا بەم سادەییە پێت خۆش بێ پیشانی بە ڕەنگ ڕەنگەکان پیشان نەیا بۆ کاتی پرینت کردن ئەگەر بتەوێ بە hard copy پرینتی کەی و ئەگەر حەزەکەیت پیشانی بە وەکو خۆی ئەوە ئەتوانین ئەو دوو بەشە کرتە بکەین باشە ئێستا کلیک لە پرینتەکەم پاشان ئەڵێ ئەتەوێ لە کوێ save ی بکەی file name ەکەت بە ناوی چیەوە بۆ منە SPUTQA جۆری فایلەکە بە شێوازی PDF ئێستا کرتە لە save ەکەم ئەبینین فایلەکەمان بەم شێوازە save دەبێت چاوەڕێکەین هەتاوەکو تەواو ئەبێت ئیعتیماد ئەکاتە سەر ئەوەی کە لاپەڕەکانیشی چەنێ زۆرن داتاکان چەنێ زۆری تیایە کەمێکی پێ ئەچێت باشە کە تەواو بوو ئەوە ڕاستەوخۆ بۆمەکاتەوە ئەبینین کە داتاکە بە شێوازی PDF save بووە و یاخود ئەتوانم بێمە ناو local drive ەکە لەو شوێناکە داتاکە save بووە ئەتوانم لێرە بیکەمەوە باشە ئەمە سەبارەت بەو بەڕێزانی کە گوگڵ کرۆم بەکارێنن و ئەگەر فایەرفۆکس بەکاربێنین ئەگەر فایەرفۆکس بەکاربێنین لە فایەرفۆکسا بە هەمان شێوە ئەتوانم my portfolio بکەمەوە و لێرە لە لای دەستە ڕاست یاخود مێنیو یا کۆنترۆڵ و P یا لێرە پرینت ئەتوانم بیکەمەوە و لێرەش بە هەمان شێوە destination ەکان یا save to PDF یا مایکرۆسۆفت to PDF یەکێک لەمانە بەکاربێنین بۆ نمونە مایکرۆسۆفت to PDF ئەمجارەیان جۆری orientation ی لاپەڕەکە ئەگەر پۆترەیت بێ ئاوە تۆزێ مشکڵەکەی تێکەیە بزانە لە لای تۆ کامیان جوان دەرەکەوێ و هەروەها بە هەمان شێوە print background مان هەیە یاخود پیشانی با یان نا کلیک لە پرینتەکەم لە download ا بۆ منە save ی ئەکەم ئەمەوێ هەر ناوی بنێم بەم فایلەوە ئێستا save ئەم فایلە پێشتر هەیە بەڵێ بۆ ناوەوە save ی کە ئێستا ئەبینم کە لێرە ئەڵێ printing واتە خەریکە فایلەکە پرینت ئەکا بەو مانایە دێ printing واتە save ی ئەکا بە شێوازی PDF ئەچمە ناو local drive ەکە تێبینی ئەکەم کە لێرە بە هەمان شێوە داتاکانم save بووە باشە ئەمە سەبارەت بە my portfolio بە هەمان شێوە بە هەمان ڕێگا بۆ کادی H1 H2 ئەتوانم بێمە سەر بەشی پرینت و لێرە بە هەمان شێوە بەشی پرینت ئەتوانم ببینم باشە جۆری layout ەکە ئەگەر بیکەم بە landscape لەوانەیە باشتر بێ یا تۆزێ تێکی بە و یاخود بیکەم بە پۆترەیت بۆی بەو شێوازە بێ کە داتاکانم ئەبینم بە هەمان شێوە لە گوگڵ لە فایەرفۆکسا هەر بۆ کادەکە ببورن هەر بۆ کات ئەتوانم بەشی کات بکەمەوە و لێرە لە پرینت یا لە کۆنترۆڵ و P ئەتوانم مایکرۆسۆفت print to PDF هەڵبژێرم یا هەر یەکێکیان و پاشان فایلەکەم بۆ پرینت ئەکا. بە هیوای سوود بینین کاتێکی خۆش.